دووبارە زۆر بە ئامادەبوونی لێپرسراوانی حزبی و حکوومی و هاوڵاتیانی شارەکە، لە مەراسیمێکی تایبەتدا گرووپی بۆردی حمرین ڕاگەیەنرا لە خورماتوو. ئەو گرووپە بۆ دەرخستنی تواناکانی گەنج و بۆ خزمەتکردن بە گەنج لە شارەکە دامەزراوە. لە مەراسیمێکدا لە شارۆچکەی دووزخورماتوو بۆردی حەمرین بۆ گەشەپێدانمان ڕاگەیاند کە بە ئامادەبوونی لایەنە حزبی و حکومی و ڕێکخراوەکان و نوێنەری دەزگا حکومییەکانی شارگە و بەشێک لە هاوڵاتیان و خوێندکاران. دیارە ئامانجی ئەم بۆردە کۆمەڵی ئامانجێ بەگشتی ئامانجەکانی ڕۆشنبیریە، بواری وەرزشە، بواری پەرەپێدانی تواناکانە، گەشەپێدانە ڕوویگە مرۆیی و کۆمەڵێ چالاکیمان بەدەستەوەیە، چالاکی ژینگەیی، چالاکی خۆبەخشی و گرنگیدانە بە کاری خۆبەخشی. گەنجێکی خۆشحاڵ ئەزانم کە وەکو ئەندامێکی ئەنجومەنی گشتی بۆردەکە بەشدارم و ئامانجمان بەرەوپێشخستنی کۆمەڵگایەکی ژیرتر کە خزمەتکردنی گەنجان ئەرک و کارمانە و ئێمە چەند بەشێکمان هەیە لەم بۆردە وەکو بەشی وەرزشی و بەشی ڕاهێنان و چەندها بەشی گرنگی تر کە بۆ خزمەتکردنی خەڵکەکەمان و ئینشاڵا لێرەوە بنیادنانی گەنجێکی ژیر و گەنجی باش بنیاد ئەنین. گروپی بۆردی حمرین کار دەکات بە بێ جیاوازی نەتەوەکان و ئاینی و بەتایبەتی بۆ گەشەپێدانی گەنج و دەرخستنی تواناکانیان خۆبەخشانە و پێکەوە ژیان و ئاشتیانە لە شارەکە. بە ناوی یەکێتی نیشتمانی کوردستانەوە دەستخۆشی لە ستاف و ئەنجومەنی ئەم بۆردە ئەکەین، بەڕاستی ئەم بۆردە کارێکی پێویستە بۆ ئەم شارە، لەبەرئەوەی شارەکەی ئێمە لە چەند پێکهاتەیەک و چەند نەتەوە پێکهاتووە، جا بۆ گەشەپێدانی مرۆیی، بۆ گەشەپێدانی گەنجان ئێمە زۆر پێویستیمان بەم شێوە کارانە هەیە لەم شارە بکرێ و داوای دەستی هاوکاری درێژ دەکەین بۆ ڕێکخراوەکانی تر بێن لێرە کە هاوکاری ئەم بۆردە بکەن بۆ ئەوەی سەرکەوێ ئامانجەکەی خۆیان پێکن. من وەکو هونەرمەندێ، وەکو بەرپرسی لاوانی دووزخورماتوو، من داواکارم لە بەرپرسە حکومییەکان، ئیدارییەکان هاوکاری ئەم بۆردە بن، لەبەرئەوەی کۆمەڵێ گەنجی خۆبەخش، کۆمەڵێ گەنجی بەتوانا، هیوای ئەوەمان هەیە گەشەپێدانی بەم شارە بدەن و لە هەموو ڕوویەکەوە، لە ڕووی سیاسی، هونەری، وەرزشی، تایکاندۆ، دەورەی بڵێن خەیاتە، لە هەموو ڕووەکانەوە هیوادارین هاوکاریان بکەن، کۆمەڵە گەنجەکە هەمووی بەتوانان. گروپی بۆردی حمرین لە ئایندەیەکی نزیکدا دەست بە چالاکیەکانی دەکات لە شارەکە لە کردنەوەی خول و کۆڕ و سیمینار و چالاکی جیاجیا لە بواری گەنجدا و لە هەموو بوارەکانی دیکە لە شاری خورماتوو. هەڵمەت حەسەن گەلی کوردستان، خورماتوو.